شێرەژنی حاڵە وەڵا حاڵە بابەتر شێرەژنی تو کچەکە چاڵاکی دەستخۆشیلتە و کارێتە دکەم و دەستخۆش بووتە و کارێتە تو گەلەکە پەلەوانی شێرەژنی تو شێرەژنی حاڵە شێرەژنە عەفیە بووتە و جرعەتەتە دەستخۆشیل دەیک و بابێتەژی دکەم کۆتە وەسە پەروەردەرە دەست خۆش بووتە بژیت بووتە تو کچەکە شۆڕەشگیری و شێرەژنی چاڵاکی دەستخۆشیلتە و کارێتە و هەمیا دکەم ڕاستی دەست خۆش بووتە و پەیامێتە یەت گرنگە شێرەژنی حاڵە وەڵا حاڵە بابەتر شێرەژنی تو کچەکە چاڵاکی دەستخۆشیلتە و کارێتە دکەم و دەستخۆش بووتە و کارێتە تو گەلەکە پەلەوانی شێرەژنی تو شێرەژنی حاڵە شێرەژنە عەفیە بووتە و جرعەتەتە دەستخۆشیل دەیک و بابێتەژی دکەم کۆتە وەسە پەروەردەرە دەست خۆش بووتە بژیت بووتە تو کچەکە شۆڕەشگیری و شێرەژنی چاڵاکی دەستخۆشیلتە و کارێتە و هەمیا دکەم ڕاستی دەست خۆش بووتە و پەیامێتە یەت گرنگە